چاپلینە. چارلی چاپلین چی ئەکا؟ بە فێڵ و بە کۆمەڵێک شت ئەم لەم کەسە باتەوە، چونکە بە پێی هێز و بە پێی تەبیعە ناتوانین لەم کەسە بباتەوە. تەسەورە تەبیعەکە وایە، لەبەر ئەوەی کەسێکی بەهێزمان هەیە و کەسێکی لاوازیشمان هەیە، شەرعیەت لە کەسە بەهێزەکە ئەدرێ بە کەسە بەهێزەکە کە چی بکا؟ کە ئەوەی لە توانایە هەیە دەری بخا. کە کاتێک لە توانایە هەیە کەسێک داگیر بکا و ماڵی کەسێک ببا بۆ خۆی و موڵکی کەسێک زەوت بکا، لەبەرئەوەی کە تەبیعە ئەم ئەمەی لە ناوە چاندوە، ئەم توانایەی هەیە، کەواتە ئێمە شیا شیانی ئەوەی تیایە سەرکردایەتیمان بکا. پەیمانە کۆمەڵایەتیەکەش هەر دووپاتکردنەوەی ئەمەیە. بەڵام ئایا ئەمە لە خۆیا لە کۆمەڵگای ئەخلاقیا وایە؟ لە کۆمەڵگایەکی ئاکاریا کەسێک کە سەرکردایەتی ئەکا و هەر دەرکەوتنێک لە دەرکەوتنەکانی ئەو کە لە فەزیلەتمەندی فەزیلەت کەسە فەزیلەتمەندەکانە، ئایا بەپێی ئەمە ئەمە ئەکا؟ پێشتریش باسی جینەکانمان کرد، جینە کولتوورییەکان. ئێمە گەلێکمان هەیە، گەلەکە خۆی گەلێکە لەناو ئەوروپییەکانا بۆ نموونە گەلێکی بەهێزە. ئایا ئەکرێ بڵێین ئەمە گەلێکی سەردەستە یان بۆ نموونە بڵێین لە ڕێگەی زمان و کولتوور و ناسنامە و هەرچییەوە هەیە شەرعیەت بەوە بەین کە ئەم لە هەموویان لەلایەن خواوەندەوە شیاوی ئەوەیە کە سەرکردایەتی ئەم گەلانە بکا یا کەسێک کە فەرمانڕەوایەتی تیایە بە شێوەیەکی تەبیعی؟ یانی حاڵەتە تەبیعیەکەی، دۆخە تەبیعیەکەی وای لێ ئەکا کە بتوانێ فەرمانڕەوایەتی مێگەلێک بکا کە لە دەوروبەری خۆیانی. ئەم کەسە ئێمە بە چی ئازانین فەرمانڕەوایەتی چاکە؟ بە حاڵەتە تەبیعیەکەی ئازانین یان بەوە ئەبێ لێکی بەینەوە کە بۆ نموونە کەسێکی دادپەروەرە یان کەسێکی دادپەروەر نیە؟ وەکوو ئەو نموونەی سەلاحەدینی ئەیوبیە یان ئەو. خۆپارێزیەکەیە کەسێک جاری وا هەیە کەسێکە بەرگەی ئازار ئەگرێ بۆ نمونە لە شوێنێکا کە نابێ کە ستەم ئەکرێ ئەم کەسە خۆپارێز ئەبێ لە کاتێکا کە ستەمیش ئەکرێ شتێک هەیە لە ناوە پێی ئەڵێ ئەبێ لەم کاتەیا خۆ ڕاگر بێ بەرامبەر بەوە لە شوێنێکیشا کە بە تەسەوری کۆمەڵگا کە هێمنی و بێدەنگی باشە و قبوڵکردنی ستەم مانای ئەوەیە کە تۆ بەشێک نی لەو ستەمە. یان هەمیشە ستەم لێکران باشترە تا ستەم کردن، ئەم لێرەشا ئەوەش هەڵدەوەشێنێتەوە کەسەکە ستەم کردنەکە قبوڵ ناکات کە ستەمی لێ بکرێت، فەزیلەتمەندیەکەش ئەوەی پێ دەکات، یانی کە هەر ئەم کەسەیە لە شوێنێکا ئارامی و خۆڕاگری هەیە لە شوێنێکا ئارامی و خۆڕاگری نیە، کەواتە کە لە حاڵەتە سروشتیەکە یەینە ئەم دیو سەیری شتەکان ئەکەین بە جۆریکە ئەکەوێتەوە. بەڵام لۆمبرۆزۆش بە پێی تەسەورە سروشتیەکە ئەم بنەمایانەمان بۆ شی ئەکاتەوە. کێشە یان حوکمڕانێ وە دادوەر کێشە ئەی پاسە نیە ئێ تو میللەتەکە وەختێ نە. حاڵەتە تەبیعیەکەی شیاوترین کەس کەسێوەن کە پتەو بوو بە قوەت بوو یەکسەر هوشیاری مامە چێگەن هوشیاری نیە چێگەنە قسە کردایە سەر و ئانێ کە تو ئی سیستەمتە قبوڵە ئی سیستەمە تەبیعیەکە قبوڵە پەی حوکمڕانی ئی سیستەمە کە. ئێ میللەتێ هوشیار قبوڵش نیە تو میللەتی هوشیار کوا هەن؟ تو میللەتێ هوشیار دیاریش کەرۆ کە من حوکمڕانێوەم گەرەکا حوکمڕانێوە تەبیعی نەبوو حوکمڕانێوە مەسەلەن سیفەتەکێ چەنەبا بەڵام من کاتێک کە میللەتێوە یان گەلێوە من گەلەکە هەر وێش ئانەشی نا دلێنە کە بە شێوازێ تەبیعی یانی تێڕوانینش پەی سەرکردێوە تەنانەت کاکە تێڕوانینش پەی خوای چانن یانی تێڕوانینش پەی خوای تێڕوانینێ تەبیعیە کۆمەڵێ هێز و دەسەڵاتێش هەنێ و حوکمداری کەرۆ تاوە ئینەو پەنەکەرۆ تاوە کشۆت تاوە بەرۆ جەحەنەم تاوە بارۆتۆ بەر یانی تۆ تێڕوانینیش نەک پەی سەرکردەی پەی پەی خوای شانەنە میلەتەکەی ئەی تۆ چەنی تاوی مەسەلەن واچ ئی سەرکردە من سەرکردەیەوە بوو چونوکە شم سەر وەساس و هوشیاری بوو یان سەر وەساس وانەی بوو کە بنەما تەبیعیەکی نەبا. بە پاو بنەما تەبیعیەکی حەق هێزە. پاسن. بە پاو بنەماکی تری عەفو بە پاو هێز حەقە بە پاو بنەما تەبیعیەکی بە پاو بنەماکی تریش بە عەکسۆن یانی بە پێچەوانەوە. ئیستا من باس وانەی مەکەر کە ئیمکان وانەیە هەن کۆمەڵگای چی نەمابوو کۆمەڵگای ئەخلاقی کە سەرکردەکەش بە پاوی ئەساسی بە پاوی فەزیلەتمەندیە ئەی سەرکردەیەکمان هەبێ بە پێی ئەم فەزیلەتمەندیانە بچێت بەڕێوە یانی کەسێک بێ کە خۆی ئەوەی تیا بێ لە هەموو کەس شیاوی ئەوە بێ و ئەم کەسە خۆشی ئەوەی نەوێ یانی شتێک بێتە پێشەوە باردۆخێک چۆن لە جەنگێکی یۆنانا کەسێک کە پێشتر خەڵکەکە لە گەڕەکێکا ژیا و گاڵتەیان پێکردو دوایی جەنگێک یەتە پێشەوە ئەبێ بە بوارێک بۆ دەرکەوتنی فەزیلەتمەندی جەنگاوەری لەناو کەسێکی بچووکیانە. دوایی کە دابەشکارییەک یەتە پێشەوە و سوپا ڕێکدەخرێتەوە لە یۆنانا و ئەزانن کە لە هەندێ شەڕا براوە بوون، لە هەندێ شەڕا دۆڕاو بوون، هەموو ئەو سەرکردە و شتانە بەرە بەرە ئەمە ئەبێ بە چی؟ ئەبێ بە بوارێک بۆ ئەوەی کە ئەو کەسانەی کە بە پێی حاڵەتە تەبیعیەکە دانراون هەموویان هەڵەوەشێن، یانی شتەکان هەڵەوەشێتەوە. حاکمدارێتی سەربازی ئەدرێ بە کەسێک کە پێشتر گاڵتەیان پێ کردووە. بۆ؟ چونکە ئەو بوارەی کە سازاوە لەویا بۆ جەنگەکە، جەنگەکە بووە بە بواری ڕاستەقینە بۆی فەزیلەتمەندی ئەم کەسە کە جەنگاوەریە دەربکەوێت، لە کاتێکا بە پێی تەسەورە تەبیعەکەش ڕەنگە ئەم کەسە. شان و باڵی یانی شتێک کەسێکی بەهێز نەبووبێ، یانی کەسێک نەبوو بتوانێ ئەوەی هەبێ. ئێستا ئێمە لە جەنگەکانە کە ئەیان بینین بەردەوام ئەو کەسانەی کە سەرکردایەتییەکەن ئەوانەی نا کە نەخشە و پلانی جەنگ دانێن، ئەوانەی کە لە پێشەوەن ئەوانن کە بەهێزەکانن. بۆچی؟ بۆی بەرگری لە پاشاکان و ئەمانە بکەن، بۆی ئەو دیوارە دروست بکەن و ئەمانە. بەڵام سەیرەکەی لە سەردەمی خۆشمانە ئێستا تەسەوری حاکمیەتیش گۆڕاوە. بۆ نمونە ئێمە کەسێکی وەکو پۆتنمان هەیە هەر لە ناو نەریتەکەیە، کەسێکی بچووکیشە. بۆ نمونە ئەحمەد نژادمان هەبوو لە ئێران. مەبەستم ئەوەیە بەپێی تەبیعەکە بێ ئەم حساب بۆ ڕواڵەت و دەرکەوتەی سیفەتە سروشتیەکانی کەسەکە بکەین لەگەڵ ئەوە توانا و لێهاتوویی بۆ سەرکردایەتی. مەبەستم ئەوەیە تەنانەت لە ناو نەریتی مۆدێرنیشا کەسێک نەماوەتەوە کە کەسێکی بەهێز و ئەوانە بێت، چونکە ئەزانن ئەم تەسەورە تەسەورێکە لەو شوێنەشا تێپەڕێنراوە. یانی ئێمە ئەگەر لە سەدەی شانزەیا بوایە کەسێکمان نەئەبوو وەکو پۆتن و بتوانێت سەرکردایەتی ڕووسیا بکا یاکو ئەحمەد نەژاد. یانی سیستەمەکەش ئەگەر سیستەمەکەش دایبنێ یانی سیستەمە هەڵبژێراوی ناو سیستەمەکەش بێ. سیستەمەکە خۆی ئەگەر بەپێی حاڵتە سروشتەکە بەڕێوە بچێ ئەبێ کەسێکی بەهێز دابنێ بۆ ئەوەی بتوانێت شیانی ئەوەی تیا بێت سەرکردایەتی ئەو گەلە بکا بۆ لە جەنگا. ئاخر بەهێزی لە سەردەمی ئێسایە جیایە لە بەهێزی لە سەردەمی کۆنا. لە سەردەمی کۆنا ئێستا هەر سیستەمەکە بەهێزە، کەسێکمان نییە بەهێز بێ، سیستەمەکەش بەهێزە. لە سەردەمی کۆنا بەهێز ئەو کەسە بوو کە شان و باهووی هەبوو، شمشێربازییەکی باشی ئەکرد، ئەسپسوارێکی باش بوو، چاونەترس بوو لە ناو جەنگەکانا. بەهێزی لە ئێستایە، خۆ هیتلەر ئا ئەوە نەبووە کاکە. بەڵام توانای عەقڵی ئیدارەدان و حوکمڕانی و بەڕێوەبردنی ئێستا ئەوەی کە فەرماندارە نەک ئەوەی ئەڕواتە ناو جەنگەکەوە، ئەوەی کە فەرمانڕەوا و فەرماندارە ئەوەیە کە لە ڕووی عەقڵیەوە توانای ئیدارەدان و حوکمکردنی لەشکری هەیە. ئەی خۆ وەکو تۆ ئەڵێی پۆتین کەسێکی بێ بچووکە، ئەحمەدی نەژاد کابرایەک بۆ ئەوە نەبوو، هیتلەر ئا ئەوە نەبوو ئەگەر بێتە سەر ئەمە. یەعنی دۆخە سروشتیەکەی ئینسان لە سەردەمی کۆنا دەوری هەبوو بۆ سەردەمی تازە یاخود بەهێزی لە سەردەمی مۆدێرنا بەهێزی ئەوەیە چونکە جەنگەکان لە جەنگی سروشتیەوە گۆڕا بۆ جەنگی ئامێرەکان لەو کاتەی کە جەنگ ئەگۆڕێ بۆ جەنگی ئامێرەکان ئیتر بەهێزی جەستە و شان و باهو و ئەسپسواری ئەمانە نامێنێ بەهێز ئەو کەسەیە کە ئەتوانێ ئامێری باش بەکار بێنێ حوکمڕانی یاخود ئیدارەدانی لەشکرێکی بەهێز کە بتوانێ تۆپ و تەیارە و قەڵغان و ئەو شتانەی کە ئێسا هەر قەڵغان لە ڕابردووە قەڵغان لە ڕابردووە ئامێرێکی خڕ سینیەکی خڕ و ئەوانە لە ئێسا قەڵغان ئەو سیستەمە ئەوەی کە ڕووسیا ئەمریکایانە ئێف 400 و ئەوەی پاتریۆتی ئەمریکی. فەرمانڕەوایی یەک شتە، فەرمانڕەوایی شتێکی گشتییە. ئەخر فەرمانڕەوایەتی لەناو دۆخە تەبیعیەکەیا بەبێ شارستانیەتی ژەر هەر هەیە. چۆن ئێمە باسی شێرەکەین؟ ڕایان من پێم وایە لە مەوزوعەکە دوور کەوتینەوە، زۆر دوور کەوتینەوە. بچینەوە سەر چەقی مەوزوعەکە. ئاراس پرسیارێکی کرد، وتی ئاراس ئەبێ دۆخێک، هەلومەرجێ، شتێک بێتە پێشەوە بۆ ئەوەی کەسێک کە لە خۆیا سەرکردایەتی تیایە سەرکردە بێت. باسی سەلاحەدینتان کرد. ئاراس وتی ئەبێ خەڵکەکە هەر هەمووی پێکەوە هوشیار بێتەوە ئینجا ئەتوانن ئەوە وا لێ بکەن کەسێک. بەس ئاراس من لێرە یەک هینم هەیە، من پێم وایە. هەر یەک قەوس بۆ نموونە زەمینەیەک ساز ئەبێت، لەناو ئەم زەمینەیە، زەمینەکە خۆی شتێکی تەبیعیە، زەمینەیەکی تەبیعیە، کاتێک کە زەمینەیەکی تەبیعی بوو سەرکردەیەکی تەبیعیش بەرهەم ئەیەنی. تۆ ناتوانی لە زەمینەیەکی تەبیعیا سەرکردەیەکی عەقڵانی بەرهەم بێنی. یانی ڕێک ئەوەکی پرسیارەکەی من. من پێم وایە ئاراس لە زەمەنی بۆ نمونە سەلاحەدین هەموو قبوڵیان بوو ئەو پلانە جەنگیانەشی زۆر جار کە کردوونی بە بڕوای خەڵکەکە ناعەقڵانی بوون و قبوڵیشیان بوون هەر لە دادپەروەرەکانی مێژوو هەموو سەرکردەکانی تریش بە هەمان شێوە شتی لەو شێوەیان کردووە لەم ڕۆژانە مامۆستا عەفان نمونەیەکی جوانی هێنایەوە قسەمان لەسەر مەوزوعێکە کرد ئێستا ئەوەم بیر هاتەوە ڕێک ئێستە ئێمە گەر زەراعەت بکەین لە شوێنێکی دیاری کراوە و جۆگەلەکە لەسەرەوە بێ لەسەری سەرەوە ئەگەر بزانین میراوەکە عادلە ئێمە هەموو کشتیارەکان بزانین میراوەکە عادلە پێویستە کات لێ بپاڕێنەوە و چاوەڕێی لێ بکەین تۆ ئەوە بکە و با ئەمە میراو بێ و با ئەوە تۆ نەبی و با ئەوە ئێمە کە زانیمان میراوەکە عادلە هەر یەکە و دانیشین بۆ سەعاتی خۆمان و کەس سەری کەس ناخوات و هەمووشمان ئەو پیاوەمان وەکو میراوێکی عادل قبوڵە. لە کاتێکا ئێمە خۆشمان ئاراس هوشیار نەبووینەتەوە بەوەی کە. ئێ گەر ستەمکاریش بێ هەر وایە. نا نا گەر ستەمکار نەبێ ئەگەر ستەمکار نەبێ هەڵی ئاراس ئەگەر ئەگەر میراوەکە ستەمکار بێ ئێمەش خەڵکی خۆمان و کوڕەکانمان ئەنێرین بۆ جۆگەلەکان بیانگرنەوە لە شوێنێکا لایەن بۆ باخەکەی خۆمان بۆ عەرزەکەی خۆمان بەڵام کە دڵنیا بوون لەوەی. سەرکردەکە با بڵێن یان میراوەکە ئەوەی ئاوەکەی بەدەستە پیاوێکی عادلە هەر یەک و قبوڵمانە هەموو پێکەوە قبوڵمانە بێ ئەوەی هوشیار بین. ئەوەی کە تۆ ئەڵێی ئێمە کە زانیمان کە عادلە، ئەی لە کوێوە ئەزانی عادلە ئەگەر وشیار نەبی؟ لە ئیشەکانی ئەزانین. لە ئیشەکانی لە دۆخێکی دیاریکراوە وەرە وەک هەر ئیشەکە لە مەسڵەحەتدایە بۆیە وا. نا یەک شت هەیە. ئەی عەدالەت لە مەسڵەحەتە. نا مامۆستا سەڵاح گیان یەک شت هەیە ئێمە یاسایەکمان داناوە بۆ میراوەکە باشە هەموومان یاسایەکمان ئەگەر بەپێی یاساکە بڕوا هەر وەکو وایە سەرکردەیەکی ئەوروپی هیچ کێشەیەک ڕوو نادا یانی ئەگەر لێرەیە ئەگەر ئێمە وشیاریش نەبین وشیاریش نەبین وشیاریش نەبین کێشەیەک نییە چونکە ئێمە یاسامان پێ بۆ داناوە پێی یاساکە هەر کاتێک پێی یاساکە سەرپێچیی کرد ئەگەر سەرپێچی کرد لە یاساکە ئەو کاتە عقوبە ئەدرێ ئەو کەسێک کە با بڵێن ئەو میراوە کە داتناوە پێشتر ڕێکەوتین لەسەری پێشتر ڕێکەوتین. خەڵک ڕێک ناکەوێ ئەمڕۆ با پرسیاری باشە کێ ڕێکەوت سەلاحەدین ئەیوبی بێ بەسەرکردە؟ ئەدی با پرسیار لەوە بکەین ئایا سەلاحەدینی ئەیوبی سەلاحەد ئەو سەرکردە عەقڵیە بۆ یان نا؟ بۆچی سوهرەوەردی کوژرا لە سەردەمی ئەوە؟ ئەمن ئەو پرسیارە لە هەنێ نا نا ئێمە ناچینە وردەکاری تەفاسیلی مێژوویی من سەلاحەدین وەکو کۆمەڵێک دەرکەوتەی مێژوویی ها شتی هەڵوێستی دەگمەن وەکو کۆی ژیانی ناڵێم. کەواتە ئەمن ئەوە ئەڵێم ئایا کەسێک کە کەسێک کە بیەوێ دادپەروەر بێ چ پێویست بەوە ئەکا کە فەرمانڕەوا بێ فەرمانڕەوایەتی بکا چ پێویست بەوە ئەکا کە چی ڕوئیا لە دەرەوە یانی کۆمەڵگەیەکی وشیار پێویستی بە فەرمانڕەوایەک هەیە؟ نییە ئەو کۆمەڵگە وشیارە هەر ئەو کۆمەڵگە نییە. ئێمە قسەمان لەسەر کۆمەڵگەی وشیار نییە من قسەم لەسەر ئەو قسەی ئاراس بوو من قسەم لەسەر ئەو قسەی ئاراس بوو کە بۆ ئەوەی سەرکردەیە مەوزوعەکە مەوزوعەکە کەسێکی دادپەروەر نەبوو تەنیا بۆ من ڕان باسی سەرکردایەتی کرد سەرکردایەتی تایەتی خۆی بە سروشت یان با بڵێن خۆی تایەتی یا بە زۆر کراوە بە سەرکردە کابرا کەسێک خۆی بە سروشت سەرکردایەتی تیابێ خۆی کۆمەڵە ئیش هەیە لە کۆمەڵی دەرکەوتەی کارەکانیان دەرکەوتەی هەیە ینی پیشان ئەدرێ و خەڵکەکەش بە تەبیعی بێ ئەوەی هوشیار بێ ینی مەقبولە بێ ئەوەی خەڵکەکە هوشیار بووبێتەوە بەوەی کە ئێمە باڕێک بکەوین ئەمە بکەین بەسەر کەس. یعنی کە وەرانوەر تۆ مردوورە هەر زاڵا هاتبێت تۆ بزاڵا. بەس دادپەروەریش وەرانوەر عەقڵ تۆ زاڵا. تۆ عەقڵ نی نازاڵ نیە نەوە. نا ئەگەر یو عەقڵ بی یاوە زاڵا وەرانوەر. نا نا ئەگەر یو عەقڵ بی پاسن. ئێستا پەی نمونەی ئێستا پەی نمونەی سوقرات چۆنە لێت بازاڕ و هینی نەجم نیشتەنە بێ پاشا و ئەسی ناینێ ورمەیە زۆ وەرم ژما چۆ چی ورمەی زۆ وەرم تۆ زانی من کێنە ماچا بێ قسەی کەرە طبعا جلەکێ چ جلێ پاشای ماچا بێ قسەی کەرە ئەڵێ جارێکە سوقرات لەناو هینا دانیشتووە لەناو بازاڕا چوزانم پاشای ئەسینایە جلوبەرگی پاشایەتی لەبەرایەوە هەموو کەس لەبەری ئەوەسێتەوە ئەمانە شازادەیەکە کاتێک کە قسە ئەکا نا ئەڵێ بۆچی لەبەرم هەڵناسیتەوە تۆ زانی من کێم ئەڵێ ئادەی قسە بکە بزانم کێی ئەمە کەسێکی وشیارە خۆی بەڵام ئایا هەموو مجتەمەعەکە وایە؟ ئێ ئەگەر بەوەی بە هەموو مجتەمەع وشیار بێ. نا مەبەستم چییە مەبەستم ئەوەیە لە نەمادەم لەناو کۆمەڵگایەکی ناهوشیارا سەرکردەیەک. باس لە ئەزانی باس باس لە باس لە دادپەروەری ئەکەین باس لە دادپەروەری ئەکەین و و باس لە ستەمکار ئایا دادپەروەری شتێکی تەبیعیە لە کەسێکا یان شتێکی عەقڵیە؟ نا نا شتێکی عەقڵیە. کەواتە شتێکی عەقڵیە ئەتر ئێمە چ پێویستمان بەوە هەیە کە بڵێین دادپەروەری پەیدا نابێ هەتاوەکو کەسێک بە سروشتی لە فەرمانڕەوایەک هێزێکی نەبێ ئەنی چ پێویستمان کەواتە لێرەیە فەرمانڕەوایی پیشەیە فەرمانڕەوایی فەزیلەت نییە فەرمانڕەوایی پیشەیەکە وەکو پزیشکی بەڵام تۆ گوێ بگرن جیاوازە دادگەریەکە لەگەڵ فەرمانڕەوایەکە من پێم وایە جیاوازە. بە تەئکید ئێمەش قسەکەم ئەوەیە من ئەڵێم یانی تۆ توانی فەرمانڕەوایەک دانێ دادوەریش نەبێ. یانی کەواتە فەرمانڕەوایی پیشەیە. بە تەئکید من قسەکەم ئەوەیە فەرمانڕەوایی پیشەیەکە نەک فەزیلەت فەرمانڕەوایی پیشەیەکە بەڵام وەکو هینیش یانی چۆن پزیشکی پیشەیەکە. نازانم ئەگەر بەهرە و فەزیلەت یەک بێ بەهرەیە یانی پێم وایە بەهرەیە یانی هەموو کەسێک ناتوانێت بەهرە شتێکی ترە. چون ئێستا ئەگەر وەک چۆن ئەسڵەن کۆمەڵگەیەکی چاک ئینسانی چاک فەرمانڕەوای هەر ناوێت. ئەو کۆمەڵە ئەو کۆم ئەو کۆمەڵە شتانەی کە فەزیلەتن دانە بە دانەیان هەن کاکە ئەمانە وەڵاهی بە هیچ شێوازێک گشتی ناکرێنەوە لە سەرکردەیا و لە کۆمەڵگەشا تا ئەو کۆمەڵگە ئێمەی کانت کە مەملەکەتی ئامانجەکانە لەگەڵ ئەوەی لایبنتس کە هی مۆنادەکانە تا کۆمەڵگەکان ئەوە نەبێت و ئالەوێ گشتی بکرێتەوە کە ئەمە شتێکی ناڵێم ناکرێ ئەکرێ مەسەنە ئیمکان هەیە شتێکی ئاوا بێت بەس تا ئێستا نەهاتووە لە دوای ئەوە ئنجا کە سەرکردەیەک وەکو ئەوەی مەعاز وتی. بۆ نمونە سەلاحەدین ئەیوبیمان کە یەنایەوە بە نمونە تاکەکانی دانە بەدانەی سوپاکە کە لەبەردەستیا بوون هەموویان عاقڵ بوون هەموویان وشیار بوون؟ بێگومان نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ئەم شتانە زاتین، تەواو خودین. کاکە چاکە، ڕاستگۆیی، عەدالەت کە باسەکەمانە دادپەروەری، ئازایەتی، ئەمانە کاکە شتی شتی فەردین، شتی ئا شتی تاک شتی تاکن، کۆیی ناکرێنەوە. تۆ ناکرێ مەسەلەن بۆ نموونە کۆمەڵێک فەرمانڕەوات هەبێ هەموویان بێنی خولیان پێ ببینی دانە دانە بیانکەی بە کەسی عادل ناکرێت چونکە ئەمانە ناکرێن ناکرێن و ئەمانە شتی سروشتی نین چونکە ئەگەر شتی سروشتی بوونایە ئەبوایە بەپێی ئەو تەقسیماتە ئیلاهیەی کە لە ئینا هەیە هەموو کۆمەڵگەیەک و هەموو جیلێکی بەشەریەت شتێکی وای تیا بوایە. ئینجا فەرمانڕەوایی وەکو ئەوەی ئاراس وتی فەزیلەتە نا فەزیلەت نییە ئەمە توانایە توانا. لە کەسێکا هەیە بە کۆمەڵێ بەکارهێنانی تەکنیک و ئالیەت و زیرەکی و فێڵ ئەبێ بە داد ئەبێ بە فەرمانڕەوا، کەسی تر ئەمەی تیا نییە ناتوانێت ببێ بە فەرمانڕەوا. یەعنی توانایەکە لە کەسێکا هەیە توانایەکە لە کەسێکی ترا نییە. ئێ بەهرە توانا. ئێ توانایە توانایە ئەم توانایە ئەچێتە ناو پیشەوە بە تەئکید ئەچێتە ناو پیشەوە هیچ مەجالی مناقەشەی تیا نییە. چۆن کەسێک ئەتوانێت ببێ بە پزیشک؟ توانای هەیە ببێ بە پزیشک، کەسێک توانای هەیە ئەبێ بە مۆسیقار، کەسێکیش توانای هەیە ئەبێ بە فەرمانڕەوا. بەڵام ئەم فەرمانڕەوایەتییە، فەرمانڕەوایەتی کردنەکەی عادلانە یا عادلانە نییە ئەوە شتێکی ترە. ئینجا ئێمە چۆن بزانین عادلانەیە و چۆن نازانین عادلانەیە؟ ئێمە نازانین. ئێمە لە ڕاستیا ئەمە نازانین. ئێمە بەپێی دەرکەوتەکانی قسە ئەکەین. دەرکەوتەکانیش کەین ئەو کاتەی کە ئامانجەکەی تەحقیق پەیا ئەکا. کە تەحقیقی پەیا کرد لەو ڕوانگەوە ئێمە سەیری ئەکەین ئەڵێ فەرمانڕەوایەکی دادپەروەر بووە یا فەرمانڕەوایەکی دادپەروەر نەبووە. بەڵام بەڵام ئەم کەسە خۆی ئەزانێ عادلە یا عادل نییە. جاری وا هەیە حوکمێک دەرەکا بە پێی هەموو نەریتەکانی کۆمەڵگا کە سەیری ئەکەی بە پێی هەموو وێنە مێژوویەکان حوکمێکی ناعادیلانە بووە. لە ڕاستیشا وا نەبووە. لە ڕاستیشا خۆی وا نەبووە. بەڵام ئەم کەسە خۆی ئەزانێ خۆی حوکم لەسەر خۆیە یا کەسێکی عادلە یا کەسێکی عادل نییە. ئێمە ناتوانین حوکمی لەسەر بەین. خۆی. ئیتر ئەگەر لە سیستەمی دیموکراتیا بێ هەتا ئەگاتە ئەو پەڕی قیممەی دەسەڵات، ئەگەر خۆی وەکوو شەخسی خۆی لە ناو خۆیا گەیشتبێ بە چاکبوونی تەواو، ئیتر لەویا چاکبوونەکە دەرکەوتەکات و ئەبێ بە فەرمانڕەوایەکی چاک، یا نامێنێ و ڕێک عەکسە بێتەوە، ئیتر لەویا تەبەخورەکا و هیچی تیا نامێنێ، ئەمە پەیوەندی بەو دۆخەوە هەیە ئەو کاتە تێیەکەوێ. یەعنی ناکرێت تۆ هەر لە ئەمە شتێک نییە بانگەشەی بۆ بکە هەر لە بیدایەتەوە بڵێ من وام و کەسێکی چاکم و یعنی بەمە نابی بەوە ئیتر ئەبێ کەسەکە بگاتە ئەو دۆخە بگاتە قیمەی دەسەڵات لەیا بۆ دەرکەوێ بزانی ئایا کەسەکە فەزیلەتمەندە کەسێکی فازلە یاخود بە عەکسەوە کەسێکی خراپ ئەبێت و دادپەروەری بەرپا ناکا بەس ئەکرێ لە هەندێ دەرکەوتەیە دادپەروەری وەکو لەحزە لە لەحزەیەکا دەرکەوێ لە ناویا و نەمێنێ بەس ئەمە نایکا بە کەسێکی کەسێکی فەزیلەتمەند. تۆ وەک مرۆڤی چاک پێویستی چاک مرۆڤی چاک دادپەروەر بێ ئەبێ هەمیشە دادپەروەر بێ هەمیشە ڕاستگۆ بێ هەمیشە ئەوە بێ هەمیشە ئەوە بێ بەڵام ئەمانە هەریکیان لە زەمینەیەکا دەرەکەون و ئەمە پێویست بەوە نییە تۆ ببی بە سەر لەبەرئەوەی دادپەروەری ببی بە سەرکردە لەبەرئەوەی ڕاستگۆ ببی بە سەرکردە تۆ تازە سەرکردە بیت و ڕەعیەت بی هیچ فەرقی نییە تۆ چاکی ئیتر چاکبوون لەناو چاکبوونا بی هەرچی بیکەی کێشەیە. کەواتە سەرکردەیە. ئێوە ئێوە کردتانە بە توانا کە ئەیکەیتەوە بە توانا ئەوەیە سەرۆک و دەسەڵاتدار دەسەڵاتدار ئەکرێت هەموو کەسێک کرێ بە دەسەڵاتدار بێ بە دەسەڵاتدار بەس بەڕێی من ناکرێ ینی هەموو کەسێک فەرمانڕەوا بێت کەوتە فەرمانڕەوا کەوتە فەرمانڕەوا یانی کەسێکی دادپەروەرە سەر ئەوە لەگەڵ سەرکردە دیار نییە ڕیشەی وشەکە مۆرفۆلۆژیای وشەکە بڵێی فەرمانی لەوە فەرمان ڕەوان فەرمانی ڕەوا لە ڕووی چەمکەوە.